ئایا ئەزانی داهاتووی منداڵەکەت ساڵێک زووتر دەست پێ دەکات؟ ئێستا لە قوتابخانەکانی ئێمە لە تەمەنی 5 ساڵی قوتابی لە پۆلی یەک وەردەگیرێت. قوتابخانەکانی ئێمە چی پێشکەش دەکات؟ سیستمی کامبریجی ئینگلیزی. پرۆگرامەکانی Jolly Phonics و Raz-Kids. کتێبخانە دەرگایەک بۆ جیهانێکی نوێ و بە نەریتکردنی خوێندنەوە. بەشی تایبەتمان هەیە بە گەشەپێدانی مێشک و توانا هزرییەکان، ژووری یارییە ژیرییەکان. لە تاقیگە زانستییەکانماندا قوتابیانمان بە شێوەیەکی کرداریی فێر دەکرێن. پەروەردەیەکی تەندروست لە جەستەیەکی تەندروستدایە، بۆیە ئێمە لە ڕووبەرێکی فراوان و ژینگەیەکی شایستەدا گرنگی تەواو بە لایەنی وەرزشی دەدەین. ڕۆژانە ژەمی خواردنی تەندروست پێشکەش دەکرێت. ئەگەر ئەتانەوێت منداڵەکانتان بەشدار بن لە ئۆڵۆمپیاتە نێودەوڵەتیەکان و داهاتوویەکی باشتریان هەبێت، بفەرموون میوانمان بن.